بەڕێز، سڵاو و ڕێز و حورمەتمە لە خزمەتتانا. زۆر خۆشحاڵم کە ئەم دەرفەتە دروست بوو من بگەمە خزمەتی ئێوە و لە ڕێگەی زانکۆی گەشەپێدان و جێگەیەک بۆ تاوتوێکردنی قسەکانمان لە بواری زانستیوە کە تەئسیرێکی باشی بێت لە ژیانی ئێوە و ژیانێکی کاریگەر دروست بکات، ئەم دەرفەتە دروست بێت. دەستخۆشی کاک دکتۆر سوهەیب ئەکەم و ئیجازە ئەگرم لەو مامۆستا بەڕێزانە لەوێ دانیشتوون و مامۆستای ئێوەن و کاتەکەیان من گرتوومە. بە کوردی ئەڵێن پێدا مەکێشە وە بێ عەنازە سەرەڕەومەوە ئیزن بخوازە، یانی ئەمە پەندێکی پێشنوێژە، ئیجازە وەربگرە. ئیجازەمان ئەدەن مامۆستا گیان؟ زۆر سپاس. ئەمڕۆ گەرەکمانە لەسەر گرنگترین شتێکە کەمترین کاتمان لەسەری دانا قسە بکەین. هیوادارم قاز و قەڵەمتان بێت، پرسیارەلێک بکەم وڵامی بۆ من نییە، بە خۆتان وڵامەدەنەوە. ئینسان خۆی باشەزانێ وڵامەکەی بە خۆی بەڕاستی داگەسێ یا بە درۆ دەیەسۆ. هەر کاتێک پێویست بوو پرسیارێکتان لێکەم، ئێوە کاتتان هە وڵامی پرسیارەکە بنووسن. پێش لە هەموو شتێک بابەتێک ێژین، بابەتەکە وەسە گرنگترین شتی یەک بەشەر چییە؟ هەر کەسێک هەر چێکە زانێ لەسەر کاغەزەکەی. گرنگترین شت بۆ تۆ چییە؟ ئەوەی کە سەرمایەی ژیانی ئەسڵی تۆس، هەموو شتێک تی پێ ئەکەی چییە بینووسە. ئیتر پێویست ناکات تماشای دەستی پاڵ دەسەکە بکەی، هینی خۆ بنووسە و جوایی وڵامەکە و بۆ ژنی ێژین چییە؟ یەک وشەس، گرنگترین شت بۆ تۆ چییە؟ لە یەک وشە بینووسن. ڕەنگە ئیسا و شتانە نووساتانە یەکێک عشق وێت، یەکێک پارە وێت، یەکێک خوێنکاری وێت، یەکێک بنەماڵە و خانەوادە وێت، یەکێک ئابڕوو وێت. وڵامەکە تەواو نییە. ئەگەر کەسێک وڵامێکی تری هەست لەمە جوانتر دەست هەڵبڕێ بزانین چی. فەرموو. ئەقڵ. فەرموو. لەش ساقی. باش تەواو بەسمان. دەیجا ئامەزانێ ئەقڵی نییە، بێ ئەقڵە زانێ ئەقڵی نییە. کام بێ ئەقڵە زانێ ئەقڵی نییە؟ هەموو کەسێک بە ئەقڵی خۆی شادێژن. شتێکە باش بەش نەکریاوە، هەر کەسێک بەشی خۆی بردووە و بەشی خۆی وە زۆرەزانێ ئەقڵە. لە هەرکێ پرسێژێ من لە مردم ژیرترم، ئەوە ئەوان لە من حاڵی ناون. نا، ئەقڵیش بە شتێک زیاکە، تەندروستیش بە شتێک زیاکە، هەمووی ئەوانە لە ناوی شتێکی ترە. تۆ بۆ بێیتە ئێرا چیت پێویستە تا بگەیتە ئێرا؟ بینوسنەوە، هەمتر بینوسنەوە زان بەچی گەیشتوونە سەرە. یەکێژێ سیارە، یەکێژێ قاچ. وتی و سیارەتان پێ؟ وتی ئەرێ وڵا سیارەمان پێ. سیارەتان پێوە؟ من سیارەم پێ، ئەوەیە سیارم پێمە، بە پێکان مەگەڕێ. وڵامەکە خۆم ێژم با هێوە نێژنی. تەمەنە، تەمەن. تەمەنونەوێ نایەتە ئێرا، تەمەنونەوێ تەندروستی نییە، تەمەنونەوێ عشق نییە، تەمەنونەوێ هیچ نییە. دەیجا هەر کەسێ شتێک گرنگی بێ ئەبێ بە خوێوی بکە یا بەرەڵای کە بە خوێوی کە. پارە لە کوێ دانن؟ لە قاسە. ئەی زبڵ لە کوێ دانن؟ لە بەرماڵە. ئادەی جێگەکانیان حازرن بگۆڕن؟ تا ئێستا بۆ تەمەنتان چیتان کردووە؟ گرنگترین شتیەوە تەمەنتانە. تەمەن نەو باوکیش نییە، دایکیش نییە، ماڵیش نییە، خێزانیش نییە، سامانیش نییە، تەندروستیش نییە، هیچ نییە. بە تەمەن سەفەرەکەین، بە تەمەن خوێندن ئەکەین، بە تەمەن ئەگەینە ئاسۆ، بە تەمەن لە ئاسۆ تێنە خوار، بە تەمەن هەموو کارەکانمان ئەکەین. چەنی تێپەڕاندووە؟ بینووسە، بینووسە چەنی تێپەڕاندووە. هەرکێ تەمەنی خۆی بنووسێ بزانم چەنی تێپەڕاندووە. ئیسا تەمەنی خۆتت نووسیوە 18، 19، 20، 21، 24، 30، 35. باشە بۆ بەیانی گەرەکتە چی بکەی؟ یعنی بۆ 24 سەعات لە تەمەن ئەبێ بەرنمەیەک بێ. ئەگەر بەرنامەت نییە بزانە بزانم چیت بەرنامەتە بۆی بۆ 6 مانگی تر گەرەکتە چی بکەی؟ 6 مانگی تر گەرەکتە لە کوێ بیت؟ قەرارە بە تەمەن سەفەر بکەی، سەفەری خوێندن، سەفەری ئابڕوو، سەفەری خێزانگیری، سەفەری سامان. چیت هەست بۆ 6 مانگی تر؟ ئیسا بنووسە چەند 6 مانگە تێپەڕاندێ. تەمەنەکە نووسیتە تەقسیم بەردووی بکە، زەرب دەردووی بکە، زەرب دەردوو. ئەگەر 18 ساڵی زەرب دەردوو، زەربیانی لێکدان. لێکدانی دووی بکە کاتە چەنێ؟ 18 ئەکاتە 36. 36 دانە شەش مانگ لە تەمەنت تێپەڕانە بۆ ئەو ئامانجە بووتە چەنێکی کارە کرد؟ تو خوا لە تەمەن و کەڵک وەرگرتێ بەو شێوەیە حەقی خۆتە؟ ئەتوانی بە خۆ بێژی ئاقڵی؟ گرنگترین چت خەریکی بەفێڕۆ لە دەستە دەی پەلەتە گەورە بووی پەلەتە شەش مانگی تر بێ شەش مانگی تر بێ چیت لە دەستاوە شەش مانگ تەمەن تۆ بۆ ڕۆژێکی چەنێ خەفەتە خۆی شەش مانگ شەش مانگ ئەوە ئەگەر 18 ساڵ وێ 36 دانەی لە دەستا تایسا بیرتان کردووە چەنێ واین لە خەسارە گەورەترین خەساری بەشەر بە فیڕۆداینی تەمەنیەسی. لانی کەم ئەو خەڵکە لێرە دانیشتوین هەر کامێکمان هەر لانی کەم مانگێک ساڵێک لە تەمەنمانمان بە فیڕۆدا. گرنگترین چتی بەشەر بە زەعمی ئینسانە ژیرەکان، بە عەقڵی ئینسانە ژیرەکان تەمەنە و گەورەترین ئارەزۆکان لە ناوی تەمەنا ئەبێ هەنگاوی بۆ هەڵبری. ئارەزۆی یەک ساڵی ترتان بنووسن هەر ئیستا بینووسن لەسەر کاغەزەکە ئارەزۆتانە ساڵێ تر چی بکەن 30 چرکەیش وەختتانە ساڵێکی تر لە کوێ ئابن تەواو ساڵێک دوانزە مانگە دوانزە هەنگاومان گەرەکە بۆ ئەو ئارەزووی تۆ پێی بگەین. هەنگاوی یەکەم گەرەکتانە کەی پێی بگەین. فەرز بکەین من ساڵێکی تر گەرەکمە لەوێ بم. بە دوانزە هەنگاو ئەگەیەمە وێنە. یێژم هەر مانگێ هەنگاوێک ئەچم. ئارامیژی دێژێ مانگێ دوو هەنگاو ئەچم. با پێشتر بگەیەمە ئارەزۆکەم. چون ئارەزۆی پەنج ساڵەگیتان چی و کاتێک کە تەمەنتان پەنج ساڵ و ئارەزۆتان و چی بەدەست بێنن؟ بینووسن تخوا. لە پەنج ساڵانە ئارەزۆم و بووکە شوشەیەک بسێنم، سیارەیەکی لاسیکین بسێنم، پاسکیلێ بسێنم، ئەوە ئارەزۆکانتان. هێشتا هەر ئارەزۆتانە؟ ئەها ئارەزۆکان نەسوزێن؟ پێشتر بسوزێن نە دێرتر باشە تا ئارەزۆی بەرزتر بکەین. ئارەزۆی هەشت ساڵەگیتان چی و؟ لەو ئارەزۆکە بەرزترە یا بەرزتر نییە؟ بەرزترە. ئارەزۆی 20 ساڵەگیتان چییە؟ بەرزترە. دەی بۆ لە 20 ساڵا پێی بگەین؟ بۆ لە 19 ساڵا پێی نەگەین؟ چون من ئەزانم ئەو ئارەزۆ سوزیە ئارەزۆیەکی بەرزترەکەم. ئینسان بەرەو ئارەزۆکانی هەنگاو هەڵگرێت. ئارەزۆکە لە قوڕا بێت قاچ و قوڕی نەوێت، ئارەزۆکە لە گوڵستانا بێت بە ناوی سەوزە و چەمەنا ئەڕۆی. ئارەزۆکانمان بە تەمەنمان پێی ئەگەین. ئیتر جارێ لە نووسین دەست هەڵگرین باسی تەمەنەکەین. تیرێک لێرا بیخەی دەکا لە ئامانجێک لەوێنە ئەبێ ئەم ماوە بڕوات. هەرچێ خێراتر بڕوات ئامانجەکە ئەگەر بپێکێ بتەوترەی پێکی. هەرچێ خاو بێتەوە وەختێ ئەی پێکێ ڕەنگە بواوە قەیاو بکەوێتە زەوی نەچواتە قەیا گیر نەکا پێ. خێراون لە ڕێگەی ئارەزۆکانتانا. کۆلیج چوار ساڵە ئەبێ بە سێ ساڵیش تەواوی کەی. بە سێ تەواو ناکرێ ئەبێ بە چوار تەواوی کەیت و زیاتر لە کۆلیج تەواو بکەی دە کتێبیشی تیا بخوێنی غەیرەز کتێبەکانی خۆت. بەعزێ چت ڕێی نییە هەمووی پێکەوە دانێی. من ئەو گیرفانمە هێندێ چتە دێرێ زۆرتری تێکەم یا ئەدڕێ یا ئەڕژێ. یەکێ لەو دوانێ. بەڵام مێشکی من زۆرتر یا بورێت جێگەی تەنگ ئەوێتەوە. جا ئیسا پرسیارێکی تازە دەست پێکەین. گرنگترین شتێکە بەشەر لە بانی کار بکات باشتر وڵامەداتۆ کوێیەسی؟ لە تەمەنیا لەسەر چی خۆی زۆر کار بکا باشە؟ دڵی، مێشکی، قاچی، لەشی، کامی؟ مێشکی. چون یەک نەفەر پۆلی یەک یەک نەفەرە. دە نەفەر پۆلی یەک دە نەفەرن. پۆلی پێنجێک پرسیارێک جواوە داتەوە هەمووی پۆلی یەکەکان ناتوانن جوابی بدەن نەفەرێکیچ. بۆیە پۆلی پەنجێک بە ئەندازەی هەمووی پۆلی یەکەکانی سلێمانی گەورەیە. نە لە لەشە لە مێشکە. کێ ێژێ تۆ ناتوانی لە هەمووی خەڵکی سەرزەبسات مێشکت گەورەتر بێ؟ کەسێ هەس بێژێ وە تۆ ناوێ واویتە؟ بڕواتان ئێوە ناتوان ئامێکی گەورەون؟ ئەم بڕوا کێ هەسی ناتوانێ ئامێکی گەورەوێ؟ پەس هەموومان هەسمان. چەپڵەیەک بۆ خۆتان لێدەن. یانی خۆتان هەر ئەو چەپڵە ئەژین؟ تخوا هەم وا چەپڵە لێدا بۆ خۆی وای نە لەو حەماما گۆرانی ئێژن بۆ خۆتان چەپڵەیە لێدەن بۆ خۆتان. ئاخر ئاوم بەخیڵی کوێوە مردم بەخیڵیە بۆچی بۆ خۆ بەخیڵیەکەی بۆ خۆ دەستبازوە دەست بەڵاوە چەپڵێتر لێ بدەنەوە شلە شلە. تۆ بڵێ من کەڕووم گوێم پێوە نییە. چەپڵەیە لێدەن کەڕ گوێی پێوێ چەپڵەیە لێدەن زەرەری نییە. ئەم چەپڵە بۆ خۆی لێدا بۆ دڵێ نایە بۆ خۆ ئەها چێنێ خراوین بۆ خۆمان بۆ خەڵک باشین بۆ خۆمان خراو دەی ئەوە نەخۆشینە تۆ بۆ خەڵک باشی و بۆ خۆت خراو یعنی بڕوا بە خۆ نییە بتوانی خۆی خۆ هان بدەی ئەی دز کێ هانیەدا بۆ دزی؟ یاسا بەری گرتوێ، ڕێسا بەری گرتوێ، ئابڕوو بەری گرتوێ، خاوەن ماڵ بەری گرتوێ، هەموو شتێ بەری گرتوێ، ئەچواتە ماڵ و شتەکەش دزیوە چێ کێ هانی داوێ؟ وەڵا خۆزگا هەموو خوێندکارێک بە قەی دزێک هەستی بوایە. تخوا بۆ دز چەپڵە لێ مەدەن، بۆ خوێندکار چەپڵێ لێدەن. برا بەخوا بڕوام پێتان نییە. کورە بابا ئێمە گشتمان ئامی بەرزین بۆ ئامی بەرز وا چەپڵە لێدەن چەپڵەیە لێدەن هەر هەمووتان چەپڵەکەتان بەقەی چەپڵەی من قوتین باشە عیبی نییە ئەگەینە جێگەیەک چەپڵەی بتەو لێ بدەین جارێ زووە جارێ زووە کات چەندێکی چووە ئەم کاتمانە بە فیڕۆ داوە؟ دەی باش. چون زۆر لە کۆڵان و کوچە و فەیسبوک و ئینترنت و ئەملاولا کات بە فیڕۆ دەین وەختێڵەسین چی پشت ڕاست ناوێت. کاتێکە گەرەکمانە هەندەکەدانین چی ئەوێنە باز ناوی. ئای چی کردێ بە جەستە و چی بەدەستێناوە. بەخوا هیچ گم بووی. کابرایە گم بوو وتی هەرکێ منی دۆزیوە بۆ خۆی. کابرایە وتی و بیچی دۆزمە نەتم بەرەکە ئاخر تۆ بۆ خۆ ناشەی بۆ من چیەکەی. باشە ئەچینۆ سەری بابەتەکەم. لەسەر مێشکمان ئەتوانین کار بکەین با تەمسیلێ بۆ مێشک بێژم من ئەو برامە زۆر خۆشگەرەکە. ڕێگریەکا لەوە ئەو برایچمە زۆر خۆشگەرەکوێ عشق نایەژم خۆشەویستی یەژم خۆشەویستی لە عشق بانترە عشق تەنەفر و دژمنی و ڕقی واتە من عاشقی کەسێک بووم هەر کەسێکی تر عاشقی بێ حەزەکەم بیکوژم بەڵام هەر کێم خۆش بوێ هەر کێی تر خۆشی بێت خۆشمەوێت بۆیە ژن خۆشەویستی لە عشق بانترە عشق بەخیڵی واتە خۆشەویستی بەربەڵاوی واتە باشە ئەگەر هەر هەمووتانم خۆش بوێت خۆشەویستی خەڵکی ئێران کەمەوێتەوە ناوەڵا ئەقڵیش واسە ئەمە یابوورە جێگەی ئەوە کە خۆ تەنگ ناکات و ئەس قەزا ئەو کەسانە خەڵکیان خۆشەوێت خۆیان خۆشیانێ من کە مناڵەکەی خۆم ماچەکەم دوای ماچەکە و ئاواکە ئەو پێی ناخۆشە وەلێ کێ لەزەتی بردێ؟ کێ حەزی زۆر بووە؟ خۆم. ئەڵێم بەڕاستی خەڵکی خۆش بێت خۆی خۆشحاڵە. بەڕاستی بە درۆ نە بەڕاستی. ئەڵێم بەڕاستی ئەقڵ و زانست وەرگرێ خۆی ئەزانێ گەورە بووە. چون ئەزانێ چی نەزانی و ئیسا ئەیزانی. ئاوا ئەڕوانێ بە خەڵکا ئەزانێ ئەم خەڵکە زۆر نزمن ئەم زۆر بەرزە بەڵام لەبەر تەوازوع نایدرکێنێ وەلێ خۆی پێ ئەزانی. ئەزانێ ئەچواتە کۆڕێک و کاریگەرە خەڵکەکە هەستیان بەرزەوێتۆ. ئەزانێ چەنێک گەرمای واتیا ئەتوانێ خەڵک گەرم بکاتۆ. بەوە دڵخۆشە. ئامم دڵخۆشیانە بۆ لە خۆی بسێنێ ئێوە مە ناچن بۆ گەشت و سەیران لەبەر چیەچن لەبەرەوە خۆشتانێت یەکێ ئەچوا بۆ تۆپە پێ بۆ چیە چواڵا قاچی هەمووی کەوە بۆ سۆێژێ خۆشە بۆ خۆشیە چوە خۆشترین خۆشی خۆشتی مێشک و دڵە تایسا دڵتانتان بردەوە بۆ خۆشی قاچتان بردەوە بۆ تۆپە پێ ئەی دڵتان بردەوە بۆ خۆشی ئایتە دڵمان و خوێ ناکەین مێشکتانتان بردەوە بۆ گەشی بردوتانە هەرکێ هەر چەنێ بردێ سێرەونە لەزەتی بردێ دڵکە سەرکە جۆشێکی نەبێ من زرکەتاڵم بۆ چییە؟ دڵکە هۆشێکی نەبێ من شووشەی بەتاڵم بۆ چییە؟ تۆ بێژی ئاژەڵ سەری نەوێ؟ بێژی ئاژەڵ دڵی نەوێ؟ ئاژەڵیش سەر و دڵیان هەس. هێمەیش وەکوو گشت ئاژەڵێ هەم سەرمانە هەم دڵمانە. بەڵام سەر کە جۆشێکی نەبێ ئەوێتە سەری ئاژەڵ، دڵ کە هۆشێکی نەبێ ئەوێتە دڵی ئاژەڵ. حەزەکەن وەکو ئاژەڵوین؟ دەی ئەبێت لە تەمەنمانا هۆش و جۆش بێرینە ئەم دوانە. ئەگەر لە تەمەنتا ئەم کارە نەکرد خەیانەتت بە خۆت کردێ. جا چەند گەنە ئینسان لە خۆی قینیوێت چون بۆ خۆی خراوە. کەسێکە خۆکوژەر کێ کێ ئەکوژێ؟ بۆچی؟ چون خۆی لە خۆی ناڕازی. چی بکەی وە خۆ ئەتوانی درۆ بە خەڵک بکەی وەلێ ئامە توانێت درۆ بە خۆی بکە ئەژێ کابرایە وایە کردووە ئەی ئەوە کێو سەرە نەیتە سەری خۆ کەس نەو خۆتی ئام چۆن ئەتوانێت درۆ بە خۆی بکە وریاوین درۆ بە خۆمان نەکەین تەمەن گرنگترین شتی خۆمانە و ئینسان گەورە نابێ بە لەش گەورە ئەبێ بە سەر و بە دڵ و ئەگەر لەسەر ئەم دوانە کار نەکا ڕۆژێک تێت خۆی لە دەستی خۆی ناڕازیە چون دۆستانی بەرز بوونەسۆ ئەم هەنۆز نزمە هێوە هانە ئەوەڵی حەرەکەتە هانە ئەوەڵی پیاچوونە ئێستا هەمەتون هەمووتان لەسەر یەک مەنەسە دانیشتون یەک کورسی دانیشتون بەیانی یەکێکتان وا لەسەر مەنەسە و باقێکەوە لەسەر کورسیەک بەیانی یەکێک لە بان دەسەڵات و یەکێک وا لە خواری خوارەوە بۆ نان داماوە ئەو ڕۆژە تووڕە ئەبی لە خۆ من بۆ نەمکرد وەکو ئەو بووم ئاخر ئەو لەسەر مێشک و دڵی کارێ کرد تۆ نەتەکرد. من نایەژم ئەوە بە پارە و پوڵ و فێڵ و فەن ئەچواتە بان ئەوە بیشچێتە بان لای پیاوی ژیر هەنۆز هەر نزمە بە گەندەڵی چووە قسەی گەندەڵ ناکەین ئیسا وابوو گەرەکمانە خۆناسی دەست پێ بکەین ئەگەر من بمەوێت لە هەندەکەم استفادە بکەم ئەمێ ئەمە بەکار بێنم نازانم چۆن داورسی ها هاتمە بان قسەکەم نەوەچوو دامیان نەورساندوو کابرا هات ڕۆشنی کردم وتی ئایسا ئیتر قسە بکە تۆ نەزانی ئەمە چۆن ئیشەکە بە هەر چەنێ پارە کڕیوتێت وەسە بەردێک لە باخەڵتاری ئەزانی خۆ چۆن ئیشەکەی گەرەکتە خۆ بەکاربێنی لەمەودوا ئەزانی دڵی تۆ لە چی خۆشەوێت و چی گەشەوێت چی دڵت تەنگەکا تا ئەگەر گەرەکت و دڵتەنگێک لە خۆ دەرکەی بچی بەرەو گەشیەک ئەزانی خۆشترین چت بۆ دڵی تۆ چییە؟ بینووسن. بینووسن بێزەحمەت. گەرەکمانە ڕۆژێک دڵمان بووین بۆ خۆشی. بزانین ئەزانین بۆ کوێی بووین؟ ئەها چ سەختە ئیسا فکرەکەین و خۆشی من کامەسە تا ئیسا نەمانزانیە خۆشیمان کامەسە. وڵامێکە ئەشێ 20 ساڵە لە خۆمان بمان پرسیایە پرسیارێکە وڵامەکەیمان بزانیا ئیسا بۆ وڵامەکەی ماوینەسۆ کامە بۆیە نەتزانیە خۆت بەخوێ بکەی ناژم نەتزانیوە ئەتوانی باشتر وایە نەتکرد پرسیارێکی تر هەر کەسێک لە دوو خولەکە ئەگەر پێویستیی بوو پێشتر کاتێ دەینی پرسیاری من جواب بداتەوە ئەپرسم لێ یەک پرسیارە تۆ کێی ئادەی تۆ کێی بێژی بۆ من بینوسە بۆ منی مەنووسە بۆ خۆتی بنووسە من پرسیم لە تۆ تۆ کێی ئادەی خۆ وە خۆ بناسێنە بزانم چی خۆتی هەست بێژیتی بۆ خۆ 20 ساڵ تەمەن لە بەردەستا بووە هەموو ڕۆژێ خۆت تەکی خۆتاوی ئیسا گەرەکمە خۆت بە خۆت بناسێنی بینووسە هەر کەسێک نەنووسێت عەیبی نییە، هەر کەسێکیش بنووسێت عەیبی نییە، بەڵام ئەوانە نانووسن خەسارێکەکەن. چون لەو دوا شتێکیان بۆ ێژم شتەکە نییە نەیان نووسی ئەگەر قاغەزتان نەوێ ئەوەی تر داوامان کردو بێرنی خۆتان نەزانن. دوو خولەکەکە 30 چرکەی دوای هاتێ من کاتم پێ نییە بەداخەوە سەعاتەکەی چم نووسووە لە خۆم خراوتر ئەمە ئەمە ناتوانێت خۆی بەخێو بکە. کێ تەواوی کردێ؟ باشە نەترسن نایەژم بیخوێننەوە هەر کەسێ بۆ خۆی من کەس نایەژم بێ خۆت بۆ خەڵک بدرکێنە مەگەر خۆی گەرەکی بێت ئەوانە تەواویان کرێ دەسەڵ بڕن زۆر باشە زۆرینەی کۆڕ تەواوی کردێ ئەوێسین 30 خولەکی تر 30 چرکەی تر ئەوێسین. تا هەمووی تەواوی کات. ئەگەر کەسێکیش تەواوی نەکرد عەیبی نییە توانێ بنووسی. ئەم جارە پرسین کێ تەواوی نەکردێ؟ ئەوانە تەواویان نەکرێت دەست هەڵبڕن. یەک نەفەر، دوو، سێ، چوار، پێنج، ئەوێسین بە دیارتان. نێزیکی دە نەفەرێک تەواویان نەکرد. کات هەس پەلەمان نییە. کێ ماوە تەواوی کات؟ هەمووتان تەواوتان کرد. تۆ ئەوەی وا خۆت نووسیوتە کێ حەزەکا بێت بیخوێنێتەوە؟ ڕوومان نییە حەزەکەی؟ هەر کەسێ حەزەکا. کەس حەز ناکا عەیبی نیە. من خۆم ئەخوێنمەوە نەمنووسیوە بەڵام ئەیخوێنمەوە. من محێدینم نەوە. شۆرەتم محەمەد خانیە. بەڵام لە کوردستانی ئەم دێو یەژن پێم مامۆستا محەمەد دوکتور خانی. هیچ کامیان من نییە. چون من خانی هەر ناناسم کێس. دکتۆر محەممەدیش نازانم کێس من دکتۆر محێدینم. بەڵام زانیومە خەڵکی ئەم دێو من بە دکتۆر محەممەد ئەناسن خێزانم ئەیو پێم محێدین ئەچوونە گژیان و بێژە پێی دکتۆر محەممەد ئەی دەی بۆ بێژم پێی دکتۆر محەممەد ئەی مەر دکتۆر محەممەد نیە ئەیو نەوەڵانی من ئیسا زانیمە دوو ناوم هەیە تایسا نەمزانی وام زانی و یەک ناوم هەیە وامەزانی محێدینم ئیسا بێژن دکتۆر محەممەدیش بەرەکەمە ولاوە باشە بەس نییە ناوی خۆمەزانم ئەگەر ناوی خۆم نەزانیایە ئەمیان گرت و نەیچمەزانی ئەها چەنێ گرنگە لەبارەی خۆتۆ چت بزانی من محێدینم محەممەد خانی لەم دێو ناسراوم بە دکتۆر محەممەد یا دکتۆر خانی بوومە سێ ناو ڕەقەمی پێڵاوەکەم 42 ئێ ناوی باوکی ناژر ئەخر خاڵۆم وا لە ژاپۆن گەلێکێک پێڵاوم بۆ بێرێ ێژێ ڕەقەمی پێڵاوەکەت چەنە بێژم باوکم ئەحمەدی ناوە ئەبێ بێژم ڕەقەمی پێڵاوەکەم 42 تا نە تەنگم بۆ بێرێ نە شەق. تهی پای رفتن به از کفش تنگ بلای سفر به که در خانە جنگ فارس ێژنی وە کوردیش ێژن ێژێ بێ کەوشی چاکە تا پێڵاوی تەنگ بێ ماڵی چاکە تا ماڵی پڕ جەنگ. با من پێڵاوەکەم بخواوە پێم. من زۆر حەزم لە شلەی قەیسیە. ئێ بڕوا چۆن خۆی ناسێنێ لەم شتانتانە نووسایە لە ناسنامەکەتانە دەی خۆمە بۆ خۆتانتان نووسیە بۆ ئاسایش نەتان نووسیە. من زۆر لە بێوەفایی قینمە. مامۆستا شێرزاد برایەکی باشە بۆ من لەرە. دانشگای گەشەپێدان جێگەیەکە ئیمڕۆ وام تیایە. من باوکم مردە بەڵام دایکم ماوە. سێ برام هەن. سێ خۆشکیچم هەن. ئیتر گەرەکمێ بێژم بڕواتان بێ تا دووسۆ قسەکەم دوای نای. 48 ساڵ تەمەنی من بە دوو خولەک دوای تێ؟ بە دوو خولەک دوایە خۆ وتم کاتتان هەمتر بنووسن یعنی تەواوی تەمەنی ئێوە هەرەو دوو خولەکەسە 20 ساڵ تەمەنتان دوو خولەکە دەی ئەوە بیستی تریشتان بێ دوو خولەکی ترتان ماوە تخوا بۆ دوو خولەک خەریکی چین بڕوانە 20 ساڵ تەمەن بەشی دوو خولەک قسەینەوە خۆ وتم کاتتان ئەسەمتر بنووسن بۆ نانووسن ئاخر بێژین سلێمانی بنووسە بە چەند دەیقەی نووسن؟ چەند خولەک دانێرەکە باسی سلێمانی بکەن؟ سەدان خولەکمانەرەکە ئەوە مەدانی فلانەوە فلکەی فلانەوە خیابانی فلانە ئەوە دەرکی قەزازەوە مزگەوتی کاکەحمەی شێخە ئەوە کوێز ئەوە کوێز ئەوە ئەزمەرە ئەوە تاریخی سلێمانی ئەوە حکوومەتەسی ئەوە تەلەڤزیۆنێسی هەی چن ئەی تۆ یعنی خۆ وەقەی ئەو چتەوە تیایا ژیانەکەی ئەم یەکەم جێیەکە تیایا ژیانەکە کوێس یەکەم جێگەیە کە ژیانتان تیا کردە کوێس خۆتی ناوی خۆتە لە ناوی خۆت ئاژیت خۆت نەمای ژیان ناکەی دووهەم جێگەیە کە ژیانی تیاکەی کوێس لەم دنیا باسی دایک ناکەین لە ناوی سکی دایکە لیباسەکانت وتیان وایتە کوێ بێژە هامە ناوی لیباسەکان هانە کوێ؟ هەر ناوی لیباسەکانمانە. جا لەولا هاینە ناوی ئەم قاعە. حەز لە چ ڕەنگە لیباسێکەکەی؟ حەز لە چ خواردەمەنییەکەکەی؟ ئەوانەت ئەگەر نەنووسیوە ئەم نیمەڕۆ تۆ سەرکەوتوویت و ئەبێ بۆ خۆت چەپڵە لێ بدەی. عەیب لێتێ لە ناوی ئەم خیابانە چەپڵە لێ دەی بۆ خۆ یەژن شێتە یەژی ئەها چەپڵە لێ نادەم. ئێمە وەختێ گەرەکمانە کەسێک هان بدەین یەکێ لە ڕێگەکان چەپڵە لێدانە. یەکێکیان ماچکردنیەسی. یەکێکیان دەست بەسەرا هاوردنیەسی. یەکێکیان جل و بەرگ بۆ سەندنیەسی. یەکێکیان ئەیوەین بۆ مەتعەم خۆراکی خۆشی بۆ سێنین. ئەم نیمەڕۆ سەرکەوتویت و گەرەکتە بۆ خۆ خزمەتێ بکەی. خۆتەوەی بۆ کوێ؟ خۆت بۆ بۆ جێیە خۆشحاڵ بووی. جێگەکان وا تۆ خۆشحاڵەکە نەزانی کوێن؟ نازانی نازانی لە خۆت مراقبەت بکەی. ئەم نیمەڕۆ خەتایەکت کردووە وتتە لەمەو دوا من جگەرە ناکێشم ئەگەر بیکێشم خۆم سزا ئەدەم حەز لە چی ناکەی بیکەوە ڕیشی خۆتو. ئاخر با بزانن ئێمە هەر کامێکمان لانیکەم دوو کەسین کێو کێ؟ بێژنی ئەو دوو کەسە کێو کێن؟ خۆم و خۆم. خۆم خۆمەکوژم، خۆم خۆمەلاوێنم، خۆم خۆمەخنکێنم، خۆم خۆمەوەمە حمام، خۆم خۆم لە حمام تێرمە دەر، خۆم ئەچمە حمام لەبەری ئایەنەکە ئەوێسم، ئا یەکێکی واتی ئاخ چ جوانە. کێس جوانە؟ خۆمم. کێ ێژێ جوانە؟ خۆم ێژم. جا گۆرانیەکی چی بۆ ێژم؟ کێ گۆرانی ێژێ؟ خۆم. بۆ کێ ێژم؟ بۆ خۆم. کێ گۆرانی لە حماما بۆ خۆی نەوتوە دەست هەڵبڕێ. تۆ نەوتوێ؟ بێژی حەیفەکەی لەوێ کەس نییە ئیتر دەنگی چی عەیبی بێ. زۆرینەمان لە حماما گۆرانیمان بۆ خۆمان وتەوە هیچ کامیشمان ڕوومان نییە لە کۆمەڵگا گۆرانی بێژین. یەک نەفەر هەس خۆشی تێ لە دەنگی ئێمە کێس؟ خۆمانی. وای چەنێ لە خۆمان غەریبین، چەنێ لە خۆمان دوورین، چەنێ خۆمان بە خوێو ناکەین. توخوا خۆمان حەیف نییە لە خەساری خۆمان بدەین؟ چەنێک کاتتان بۆ بیرکردنەوەیەکی وەکی ئمڕۆ بۆ خۆتان داناوە تا ئیستا؟ هەستەکەن ئەم کاتە پێویستە؟ ئەگەر هەستەکەن بە چەپڵەیەکی زانکۆیی ئادەی بێژن.